لە کەنار دەریاچەی سیروانم لە پارێزگای هەڵەبجە. بەدواداچوون بۆ مرداربوونەوە و لەنێوچوونی هەزاران ماسی دەریاچەکە دەکەم. بە درێژایی دەریاچەکە ماسیەکان لە کەنار ئاوەکە بڵاوبوونەتەوە. ڕاوچیەکیش دەڵێت ئەو حاڵەتە سروشتیە و ساڵانە ڕوودەدات. بەس ئەوەی کە من بزانم لەم وەرزە ئەم ماسیە ڕەقە خۆی مردار ئەبێتەوە وەکو مەرخوبیش زۆر مەرخوب نییە بۆ خواردن ماسیەکی خۆش نییە. وەڵاهی من وەکو پێم وتی نازانم زۆر بەڵام ئەوەی کە من هاتم ئەرە وەڵا هەموو ساڵێ لەم وەرزە هاتووم ڕێژەکەی زۆرە ڕێژەی مرداربوونەوەی ئەم ماسیە لە ئەقڵا نییە ئەرە وەڵا زۆرە وەڵا هەر سروشتیە وەرزیەتی وەرزیە وەرزی خۆیەتی لەم وەرزا وای لێت هەموو ساڵێ وای لێ بڵێ نەوەڵا پەیوەندی بۆ شتانەوە نییە ماسیەکە خۆی وەرزیە لەم وەرزا هەمووی وای لێت ئەرە وەڵا تایەتی ئارە وەڵا گەورە بچووکی تایە سەر قەرابارە ئەگەر خۆ سەیرکەی زۆری تایە گەورەی تایە بچووکی تایە زۆر بچوو زۆر بچووکی تایە و هەموو نەوێک تایە. دەنگۆی ئەوە بڵاوبووەوە کە ماسییەکان بەهۆی پیسبوونی ئاوی دەریاچەکە و ژەهراوی بوونەوە مردار بوونەتەوە، بەڵام بەڕێوبەری کشتوکاڵی هەڵەبجە دەڵێت، دۆخەکە سروشتییە و لیژنەیەکیش بۆ بەدواداچوونی زیاتر و هۆکاری مرداربوونەوەی ئەو ڕێژە زۆرەی ماسی پێکدەهێنین. و لە ڕاستیا ئەو دیاردە هەموو ساڵێک لەم وەرزە لە دەریاچەی سیروان ڕوئەیە هۆکارەکەی ڕەنگە کەمبوونەوەی ئاو بێت لە هەندێک شوێن کە بڵێن ئاو ئاوی بەنداوەکە زەوێکە جێ هێڵێ بەشێک لەو ماسیانە ئەمرن و ڕەنگە هۆکارێکی تری ئەوە بێ کە ئەو سەرچاوانەی کە یەنە ناو بەنداوەکە بەشێکی زۆریان ئاوی پیس بن ئەوانەش هەر کاریگەریان هەبێ لەسەر ئەو مرداربوونەوە بەڵام ئێمە بۆ ئەوەی لەمە دڵنیا بینەوە تیمێکمان دروست کردووە لە ڕۆژی یەکشەمە سەردانی مەدانی مەنتقەکە ئەکا و هەڵسەنگاندنێکی زانستیانە بۆ ئەو دیاردەیە ئەکا و لە دوای ئەوە راپۆرتێک ئامادە ئەکات. نەخێر ئەمە تقریبان ئەوە بە درێژایی چەندین ساڵە ئەم دیاردەیە لەم وەرزە دووبارە ئەبێتەوە و بەردەوامیش ینی لەم فترە زەمەنیایە کە دەریاچەی سیروان ئاوەکەی کەمەکات. ڕەقە ئەو جۆرەی ماسیەیە کە مردار بوونەتەوە، بەرزبوونەوەی پلەکانی گەرما و هاوکات کارکردن لە هەردوو پردی تۆقوت و تەنگی سەید محەمەد و گرتنەوەی ئاوی ڕووباری سیروان، دابەزینی ئاستی ئاو بە ڕێژەیەکی زۆر لە هۆکارەکانی ڕووداوەکەن. بەپێی زانیارییەکان ئەم دیاردەیە لە ساڵی 2010 وە لە کەناری دەریاچەی سیروان دووبارە دەبێتەوە و جگە لەم هۆکارانەش پیسبوونی ئاوەکە لە ئەنجامی تێکردنی پاشەڕۆی کارگەکان لە چەمی تانجەرۆوە وەک هۆکارێک بە دوور نازانرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، دەریاچەی سیروان، هەڵەبجە.